ببینە، عادی جوانی ببینە، خەمی دۆینێ مەوڕۆ ببینە، ئەستێرە بکوژە مانگی ببینە، ژیانم بەنێوە شەش دانگی برینە، سنوورەکان لەنێو باوەشی گوللەکان، بە تەنیا مانەوە تەواوی جووتەکان، جووتەکان بوونە هۆی هەبوونی نەبوونەکان، نەبوونە چەتوونەکان، چەتوونە نەبوونەکان، هەر بە قسە بۆ دادەگرنەوە، کات دەکردنەوە، لات دەبرنەوە، لە لایەکی ڕات دەگرتنەوە، ئەو دەمەی دۆڕاندم هەتا توانیم بۆڵاندم، دەمکوت دەبێ بە دوای گۆڕان بم، خراپتر دۆڕاندم، لەوانە بووم کە دەمکوت ڕۆژێک ژیانم دەبێتە پەرتووک، دەبێتە کەلتوور، تەواوی ژیانم لێ وەرگیرا هەتا ئەوڕۆ کە ڕەب زیندوو ڕاگیرا، پارە پارە مێشکت خنکاوی گانەکانە، دانە دانە فرمێسکی چاوەکانە، کایە کایە گەورەکانە، ڕووناکی مردووە لە پشت هەورەکانە، بکوژی ئەو ڕۆتانە کاکت لە شەڕا بەو بۆڵانە، کەس نەماوە لەو دۆڵانە، دەمزانی وای لێ دێ نەگەڕامەوە، بە تەنێ لە چۆمەکان دەپەڕامەوە، بە فریام کەوە هیوا لە پەنام خەوە، دەنگێک نەماوە بڵێ بەردەوام بەوە، شەڕی نێوانمان و نەمانم دی، توانیت مانای حاڵی خراپم بی، تین و برسی زگی دڕاوم بی، زامی نەزاوی زان و نەزانم دی، بەسەرهاتە خەم ڕەوێنەکەم لە من گرێ دراوە، چیرۆکە بەستەزمانەکەم لەوێ فڕێ دراوە، پێکهاتنی نیوەمان لەبەر کاندۆمی دڕاوە، گڵاوە بڵاوە پێمان بڕاوە، خۆم دیتۆتەوە لە دوو لایان، ئەوەم زانی بشمرم بردوم نایان، دیوەخانی سەرێم داوە بە کرێکام، لاپەڕە بۆ بۆڵانە بەرگەم دەگرێ، پێوەی نییە هەتا گەرمە ئەو تەندورە، هەتا لەگەڵم لێی دەدا ئەو تەمبورە، ناتەوێ مەمبورە گوڵمەوەشی بۆ تۆ، پێی دەڵێم لە دوای تۆ لە دوای تۆ، هەتا ماوم تاڵە پیاوێکی تەنیام لە زیندانی ئەو دڵە بەتاڵە، بوێر لاڵە ناشتراو لە گۆڕی منداڵە، لەو بەندیخانەیە بۆ ئەو بەندیخانەیە، ڕۆمانی دڵگیران لە گیرانەیە، نەیانتوانی نەهێڵن دەنگیمانەیە، دەنگیما دەنگیمان نەیە، دەستگیرانەکەم دەڵێ کێچت بەگایە، کچم خۆت سیخمەکەت بەبێ کەوایە، کەواتە کەوایە کۆڵت نەدایە، لەولایە دەبایە بینەری چۆرت نەبایە، دەمزانی وای لێ دێ نەگەڕامەوە، بە تەنێ لە چۆمەکان دەپەڕامەوە، بە فریام کەوە هیوا لە پەنام خەوە، دەنگێک نەماوە بڵێ بەردەوام بەوە، شەڕی نێوانمان و نەمانم دی، توانیت مانای حاڵی خراپم بی، تین و برسی زگی دڕاوم بی، زامی نەزاوی زان و نەزانم دی، شەڕی نێوانمان و نەمانم دی، توانیت مانای حاڵی خراپم بی، تین و برسی زگی دڕاوم بی، زامی نەزاوی زان و نەزانم دی.